خۆشەویستی خوا صلی اللە علیه وسلم لە حەدیثێکی صحیح مسلمدا دەفەرمێ اقرأوا القرآن فإنه يأتي يوم القيامة شفيعا لأصحابه ئەی مسلمانان قورآنی پیرۆز بخوێنن چونکە قورآنی پیرۆز لە ڕۆژی قیامەتا دێت شەفاعەت بۆ خاوەنەکەی دەکات شەفاعەت دەکات، تکا دەکات لای خوای گەورە و میهرەبان بۆ ئەو کەسانەی کە لە دونیادا خوێندوویانەتەوە، کردەوەیان پێ کردووە. واتە چۆن ئینسان لەگەڵ هاوڕێیەکی خۆیدایە شەو و ڕۆژ هەموو کاتێ لەگەڵیدایە، ئەو کەسانەی کە لەگەڵ قورئانی پیرۆزدا نەک مانگی ڕەمەزان بەڵکو هەموو کاتەکان ئەوەندەی مەجالیان هەبێ قورئان دەخوێنن، ئەوانە لە ڕۆژی قیامەتا قورئانی پیرۆز تکا و شەفاعەتیان بۆ ئەکا لای خوای گەورە و میهرەبان، قورئانی پیرۆزیش تکا و شەفاعەتی قەبوڵە و هیچ ڕەتکردنەوەیەکی نیە لای خوای گەورە. جا ئەگەر پێت خۆشە لە قیامەت کەسێک هەبێ دیفاعت لێ بکا لە خزمەتی خوای گەورەدا تکا و ڕجات بۆ بکا قورئانی پیرۆز بخوێنە نەک مانگی ڕەمەزان بەڵکو هەموو کاتەکان. خۆشەویستان ئەگەر کەمێکیش بێ لە قورئان دامەبڕێ چونکە قورئانی پیرۆز خوای گەورە دەفەرمێ شیفایە ڕەحمەتە بۆ ئینسانی ئیماندار لە ساڵی نەوەتەکانە بانگخوازێک هەبوو ڕەحمەتی خوای لێبێ لە سێدارە درا و ئیعدام کرا ئەو کەسێک کە پەتەکەی کردە ملی ناوی ئەبو تەلحە بوو ڕەحمەتی خوا لێ بێ ئەم بانگخوازە پیاوێکی ئیماندار بانگەوازێکی لەسەر سوننەت ئەکرد گۆڕی پڕ بێ لە نور ڕژێمی بەعس ڕووخا و ئیعدامی کرد لەگەڵ کۆمەڵە گەنجێکی ڕوو لە خوادا ئەو کەسێک کە پەتەکەی کردە ملی ئەبو تەلحە دەڵێ پەتەکەم کردە ملی هاوڕێکەی وتی لە ملی ئەو دایکەنە بیکە ملی من سبحان اللە وتم بۆچی ئەڵێ سەرم سوڕما ئەوانەی کە ئیعدام ئەکرێن هەمویان حەز دەکەن هاوڕێکەیان لە پێشا ئیعدام کرێ بەڵام ئەم وتی نە لەوی بکەرەوە بیکە ملی من جارەیە وتم بۆچی وتی چونکە من بانگەوازی ئەم ئینسانم کرد هاتە ڕێکسەر ڕێگای خوا بەهۆی بانگەوازەکەی خواوە کە من هۆکار بوومە ئەم پیاوە ڕێگای خوای گرتووە بۆیە حەز ناکەم لە پێش مندا ئیعدام بکرێ مادەم من هۆکار بوومە بۆ هیدایەتدانی پاش لە پێشا خوای گەورە پاشان من بۆیە حەز ناکەم لە پێش مندا ئیعدام کرێ ئەڵێ پەتەکەم لە ملی ئەو کردەوە کردمە ملی ئەبوو تەلحە ئەڵێ سورەتی تاهای دەخوێنا قورئانی دەخوێنا لەو کاتەی کە لەو شوێنەدا بوو هەتاکو ئەو کاتێک کە چووە خوارەوە ئاخر ئاەتێ لە سورەت تاها کە خوێنای ئەو ئاەتە بوو وعجلت إليك ربي لترضى خوای گیان پەلەمە بۆ لای تۆ بۆی لێم ڕازی بی ئەو ئایەتەی خوێنەوە چۆ خوارەوە ڕەحمەتی خوای لێ بی لەگەڵ قورئانا بژی دڵنیا بە خوای گەورە بە قورئان و دەتمرێنێت ئەو خۆشە لە ڕۆژی قیامەتا زیندوو ئەبیتەوە قورئان دەخوێنێت هەیشە بەدەم گۆرانیەوە دەمرێ هەیشە بەدەم کوفر و خراپەوە دەمرێت.